بەڵێ بەڕێزان، هەر سەبارەت بە بڕیارەکەی شارەوانی هەولێر کە کۆمەڵێک کار لە خۆ دەگرێتەوە، کۆمەڵێک چالاکی لە خۆی دەگرێتەوە، گفتوگۆ لەگەڵ بەڕێز عەبدولواحید ئەحمەد سەرۆکی شارەوانی هەولێر دەکەین. بەڕێزیان لای ئێمە لە ستۆدیۆی ناوەند میوانە. کاک عەبدولواحید بەخێر بێی. زۆر سوپاس. ئەم بڕیارەی شارەوانی هەولێر چییە و چۆنە، بە چ مەبەستێکە؟ بەڵێ، ئێمە کۆبوونەوەی دەوری خۆمان هەیە لە هەفتانە کە لە سەرۆکایەتی شارەوانی هەولێر گشت ئەو خەڵانێک کە پێویستە بۆ خزمەتکردنی شاری هەولێر لەو بەرنامەدا ئێمە تاوتوێ دەکەینەوە بۆ ئەوەی بتوانین باشترین خزمەتگوزاری بگەینین بە هاوڵاتیانی خۆشەویست. هەر ئیمڕۆ لە کۆبوونەوەکانی خۆمان دووپاتی چەندین بابەتی و خاڵی گرنگمان کردەوە. یەک لەوانە دەبێ لە دوای کۆبوونەوە لە پارێزگای هەولێر لەسەر ئەوەی کە خێرا بکرێتن بە کۆکردنەوەی ئەو سەگانەی کە بێ شوێن وانە و بگوازنەوە بۆ ئەو شەڵتەرە نوێیەی کە دانراوە. بۆ ئەمە بەستە ئێمە داوامان کرد لە هەر شەش شارەوانی کە ئۆتۆمبیلی زیاتر وەک قەفەسێک ئامادە بکەنەوە لەگەڵ لایەنی پەیوەندیدار کە بەیتەڕە و چەندین شوێنی ترە کە بتوانن ئەم سەگانە بە زووترین کات و خێرا بکرێتن لە پەلە بکرێتن بۆ کۆکردنەوەیان و هەروەها ئێمەش لایەنی خۆمان کە شارەوانی دەیگوازینەوە بۆ ئەم شەلتەرە و دواتریش لە شەلتەرەکە کاری پێویستیان بۆ ئەنجام درێتەوە. ئەمە خاڵێکی یەکەم بوو کۆبوونەوەکەمان. خاڵی دووەم ئەوەی کە زیاتر تەرکیزمان لێ کردەوە بەڕاستی ڕێژەی سەوزایی و زیادکردنی ئەو ڕێژەیە چۆن دەکرێتن. ئێمە وەک دەزانن داهاتێکمان هەیە، دوو داهات ببورن لە سەرۆکایەتی شارەوانی، یەکیان 15% داهاتی سەرۆکایەتیە، یەکیانیش 100% لە فرۆشتنی زەوی ڕوکن و نایاب و ئەوانە. ئێمە کەشفێکی دەرخستەیش تەواومان حاضر کردووە و بەرنامەیەکی وهامان دانەوە کە ئەو ساڵە بتوانین سەرڕای ئەوەی کە قیتاوکردنی چەندین کۆڵان و گەڕەک لە شاری هەولێر کە سوپاس بۆ خوا لەگەڵ پارێزگای هەولێر توانیتمان زۆرترین گەڕەک و کۆڵانەکانی شاری هەولێر قیرتاو بکەین و خزمەتگوزاریان پێبگەینین، بەڵام ئەو جارە پلانەکەمان بەشێک لە ئەو پلانە دەبێتە دروستکردنی باخچە بۆ گەڕەکەکان. هەر بۆ ئەم مەبەستە تەرکیزمان لەسەر ئەوەی کردەوە کە زیاتر باخچەیەکی گەورە لە گەڕەکی ژیان دروست بکەینەوە کە ئەمەش دەبێتە یەکەم باخچە کە دروست دەکەینەوە، بەڵام نابێتە کۆتایی، بەڵکو بەردەوام دەبین لە پلانەکانی خۆمان بۆ ئەوەی ئەو باخچان ئەو زۆر باخچانە لە گەڕەکان دروست بکەین. باخچەکەش زیاتر لە 17,000 مەتر دووجایە بە گوژمەی زیاتر لە ملیارێک و 200 ملیۆن. باشە ئەکا عەبدولواحید، بەر لەوەی باسی بابەتەکانی دیکە بکەیت دێمەوە سەر خاڵی یەکەمەوەی لە کۆبوونەوەکاندا لەسەر ڕێککەوتن، ئەویش مەسەلەی ڕێکخستنەوە یاخود کۆکردنەوەی سەگە بێلانەکان کە لە شەقام و کوچە و کۆڵانەکاندا هەن و ماوەیەک بەر لە ئێستا بڕیارێک دەرچوو سەبارەت بەمە کە سەگەکان بخرێتە شوێنی تایبەت، شڵتەری تایبەت کراوەتەوە بۆ سەگەکان. ئەم بڕیارە دەرچوو بەڵام دوایی گەرموگوڕیشی پێوە دیار بوو، لێرەش قسەمان لەسەر کرد، بەڵام دوایی خاو بووە. ئەوەی کە دەبیندرێت لە زۆربەی کوچە و کۆڵانەکان سەگ بەردەوامە هەر هەیە. ئەمە بۆچی وەستێنرا، بۆچی ئێستا جارێکیکە دەست پێ دەکرێتەوە؟ چۆن ئەگەر زیاتر لەسەر ئەمە قسە بکەین؟ ببورە ئەگەر زیاتر وردتر بینەوە لە بابەتەکە ڕانەوەستاوە، بەڵام لەوانەیە سستێکی کەتە ناوێ کە ئەوەش دەگەڕێتەوە هۆکاری ئەوەی کە لە شەلتەرەکە بتوانن مەسەن ئەوانەی کە دکتۆری بەیتەرینە ڕۆژانە چەند عەمەلیاتی کە ئەوەی عوقمە کە پێدەوتێتن بۆیان بکرێتن. ئەمە لای خەڵک بوو. یانی کە عەمەلیاتەکە کرا هەر لە شەلتەرەکە دەمێنێتەوە یان جارێکی دیکە دەخرێتەوە؟ دەتواندرێ حتا ئەگە بەڕڵاش بکرێتەوە ئیعتیادیە، بەڵام بەڕاستی پرۆسەکە پێویستی بە خزمەتی زیاتر دەوێتن، لەبەر ئەوەی چونکە ئەو سەگانە کە دوای کە عوقم دەکرێنەوە خوار ماوەیەک لە شەلتەرەکە دەمێنێتەوە، لەو ماوەیە دەبێتن تەواوی خزمەتگوزاریەکان بۆ ئەم سەگە لە ئاو و لە خواردن و چەندین بابەتی تکا وەک عیلاجکردن بۆیان ماوەیەک لە شەلتەرەکە دەمێنێتەوە، دیسان بەڕڵای کۆڵانەکان دەکرێتەوە. ئەوەی کە حتا ئێستا کە لەکردمانە ئەگەر عادەتەکە زیاد بوو نەتوانرا لە شەلتەرەکە پێویست بکرێتەوە، لەوانەیە کە لەوێندەر ئەگەر بەڕڵا بکرێتەوە ئەوە بە شێوەیەک کە تەرخیم دەکرێتەوە، ئەوە یەک لە پلانەکانە کە تەرخیم بکرێتەوە و بۆ تەرخیمەی بزانێتن کە ئەم سەگە هیچ گرفتێکی تەندروستی یان ئەوەی نەماوە. ئەمە یەک لە پلانەکانە، بەڵام هەتا ئێستا ئێمە شەلتەرەکە تازە سی پێ کردووە، دەتوانم بڵێم هێشتا عادەتێکی زۆر لەو سەگان دەتوانرێتن هەر لە شەلتەرەکە بمێنێتەوە و لە ئایندەی ئێستا ئەو پلانە دوا دەخرێتن تاکو ئێمە ئەگەر بزانین شەلتەرەکە تەواو پڕ بووە یان پێویست دەکاتن لە هەندێک لەو سەگانە بەڕڵا بکرێتەوە، لەوانەیە هەنجین بە شێوەیەکی یاسایی ئەوەی کە زانیاریتان هەبێ شەلتەرەکە جێگەی چەند سەگ دەبێتەوە؟ ئەوەی کە ئێستا کراوە ئێمە عەدەدەکە حەسەب ئەوەی کە چەند عەمەلیات دەکرێتن و چەندیش دەتوانین لەوێندەر گرنگترین کە خاڵ کە دەتوانم بڵێمەوە نەهێلین زاوزێ بکرێتن، چونکە ئەو بە زاوزێبوونی بەڕاستی عەدەدەکە لەوانەیە زۆر کەمتر دەبێتنەوەی کە وەردەگرێتەوە. تەواوی ژمارەکە ئەوکە لەوانەیە لاکن پسپۆری بەیتەریەکان بێتن کە ئەوان سەرپەرشتی شەلتەرەکە دەکەن. خاڵێکی دیکە کە لە کۆبوونەوەکەدا قسەتان لەسەر کرد مەسەلەی زیاتر هەبوونی سەوزاییە لە ناو شار و لە سنووری پارێزگای هەولێر و هەموو ئەمانە. ساڵانە قسە لەسەر ئەمە دەکرێت کە سەوزایی چەندە گرنگە بە تایبەتی لە هەڵکەوتەی جوگرافی شاری هەولێر، ئەمە پێویستە کاریگەریشی دەبێت لەسەر پلەی گەرمی شارەکە، بەڵام یانی وەکو دەبینرێت بەرچاو نییە، یانی هەر پێویستی بە سەوزایی زیاترە، چ پلانێک ڕێکخراوە بۆ ئەمە کە ڕێژەیەکی زۆری شاری هەولێر سەوز بکرێت؟ بەڵێ بەدڵنیایەوە وەک بەڕێزتان ئاماژەتان پێکردەوە شاری هەولێر شارێکی گەورەیە و فراوانیش بووە و دەتوانم بڵێم بە سەدان کارگە و هەزاران ئۆتۆمبێل و چەندین بابەتی دیکە کە کاریگەری کردووە حەقیقەتەن لەسەر کەش و هەوای شاری هەولێر بۆیە ئێمەش لە هەمان خەت بمەوتەوازی دەتوانم بڵێمەوە دەبێتن ئێمە ڕێژەی سەوزایی بە بەردەوام زیاد بکەینەوە خۆشبەختانە توانیمان لە ساڵی ڕابردوو و هەتا ئیمڕۆش ڕێژەی سەوزاییەکە لە 18% هەتاکو 20% نزیکەی 20% بەرز بکرێتەوە، بەڵام ئەوە تاکو ئێستا لە زمنی تموحی نە سەرۆکایەتی شارەوانی هەولێرە نە ئەو پلانەی کە دامانناوە، بەڵکو دەمە دەمانەوێت نزیک بینەوە لە ڕێژەی 25% بەلای کەم. بۆ ئەمەش کە زیاد بکەین دەبێت ئەو ڕێژە سەوزایە زیاد بکرێتەوە. پێشتر لەوانەیە ئەمە زیاتر لە دوورگەی ناوەندیەکان و شەقامە گشتیەکان و ئەو پارکە گشتیانە سەوزاییمان زیاد دەکردەوە یان دەمانپارێست، بەڵام ئێستا زیاتر دەچین ناو کۆڵانەکان و ناو گەڕەکەکان بۆ ئەوەی لەوێندەریش باخچەی نوێ دروست بکەینەوە. هەر بۆ ئەمە بەستە ئیمڕۆ ملیارەک و زیاتر لە ملیارەک و 300 ملیۆن دینار تەرخان کراوە بۆ ئەوەی باخچەیەکی گەورە لە گەڕەکی ژیان دروست بکرێتن لەسەر داهاتی سەتاسەتی سەرۆکایەتی شارەوانی هەولێر. ئەمە سەبارەت بە دروستکردن شوێنی نوێ یانی باخچەی نوێ، هەندێک لە پارک و باخچەکان کە هەن یانی کۆمەڵێک پێداویستی تێدا تێکچووە یاخود تێیدا نییە، بۆ نموونە ڕووناککەرەوە یان زۆر جاری وایە خۆمان دەیانبینین هەندێک دار و دەوەن وشک هەڵاتوون تا ڕادەیەک خزمەت بە باشی ناگاتە ئەوێ، ئەمە بۆ ئەمە چیتان کردووە دەتانەوێت چی بکەن؟ ئەمەش لەگەڵ بەڕێوەبەرایەتی ئەندازەی پارک و باخچەکان ئاگادارمان کردووتەوە کە دەبێت تیمەکانیان زیاتر ئاکتیڤ بکرێنەوە و هەروەها ئەو پارکانەی کە هەیە بودجەی تایبەتمان بۆ بنێرن یان کەشفی تایبەتمان بۆ بنێرنەوە تاکو ئێمە بودجەیەکی تایبەتیان بۆ دابین بکەینەوە بتوانرێتن سیانەی ئەو حەدیقانە لەگەڵ دروستکردنی حەدیقەی نوێش بەردەوام بیتن تاکو بتوانین ئەو ڕێژەی سەوزاییە بەرز بکەین لە شاری هەولێر. زۆر باشە یەکێک لە خاڵەکان پێم وابێت کۆکردنەوەی پاشماوە و زبڵ و خاشاک و ئەو بابەتانە بۆ ئەمە چ پلانێکتان هەیە؟ بەڵێ ئێمە ئەگەر تێبینتان کردبیتن هەولێرمان دابەش کردووە بۆ شەش قسم زیاتر لەگەر هەر بەلەدیەک لە بەلەدیەی یەک و هەتا شەش ئێمە شەش کۆمپانیامان هەیە بە هەماهەنگی لەگەڵ ئەو بەلەدیانە بە سەرپەرشتیوانە ئەو زبڵانە کۆ دەکرێتەوە. ڕۆژانە زیاتر لە 2200 تەن تەنها زبر لە هەولێر کۆ دەکرێتەوە و ڕەوانەی کانی قەژاڵ دەکرێتەوە لەوێندەرەوە لە ژێر خاک دەدرێتەوە بە شێوەیەکی سەحی لەوێندەریش بە سەرپەرشتی تیمەکانمان لە بەڕێوەبەرایەتی خزمەتگوزاری و ژینگەپارێزی و هەروەها ئەو کۆمپانیایەی کە هەڵدەستێتن چەندین ئامێری تایبەتی گرتووە بۆ ئەوەی ڕۆژانە ئەو زبلە لە ژێر خاک دابنێتەوە و تاکو هیچ نەخۆشێک بڵاو نەبێتەوە. ئەوەی کە لێوکانە ئەمە زیاتر تەرکیز دەکەینەوە ئێمە تیمەکانمان زیاتر ڕاسپارد لۆ ئەوەی بتوانن گشت ئەو شوێنانەی کە لە هەولێر پێویست پێ هەیە بە سەعات سەعات کۆنترۆڵ بکرێتەوە بەڵکو ئەمەش دەبێتە داواکارییەک لە هاوڵاتیانیش تکایەم تکامان وایە کە سەرۆکایەتی شارەوانی هەولێر هاوڵاتیان لەگەڵ ئێمە بە یەک دەست وەبکەنەوە شاری هەولێر بە خاوێنی بپارێزن و زبر فڕە نەدەنە سەر شەقامی گشتی و هەروەها ئەو شوێنە کە گشتیە حەقەتەن ئێمە ئەگەر تێبینیتان کردبوو چەندین سەلەی زبرمان داناوە لە هەر ماوەیەک هەر مەسافەیەک دووریە کە دەڕۆی نزیکەی 100 مەتر لەوانەیە حاویەک هەبێتن بەداخەوە هەندێک هاوڵاتی کە پابەند نابێتەوە ئەوە دەبێتە گرفتێکی سەرەکی بۆ ئەوەی کە شارەکە پیس بکرێتن. بەڵێ بەڕێز عەبدولواحید ئەحمەد سەرۆکی شارەوانی هەولێر زۆر سوپاس بۆ تۆ ماندوومان کردیت کاک عەبدولواحید سوپاس.